برنتی تەمەن 70 ساڵان لە ئەمریکاوە هاتۆتە هەولێر بۆ بەشداریکردن لە هەشتەمین ماراسۆنی نێودەوڵەتی هەولێر. ئەم پیرە پیاوە دڵخۆشە بە بەشداریکردنی لە ماراسۆنی هەولێر و بەشداری لە ماراسۆنی 42 کیلۆمەتری دەکات. Yeah, good morning. I love Kurdistan. I'm hoping to have a good day. بانی باش. روزت خوش الله کردستان. هستم خوش که بجداری لمراسوی نیدولتی هولیر دکم. من تمام بتوکه تانی 70 سالم. من لهریمی شی بتوک ل امریکا و هاتم. که تانی 5000 کس تی دادجی. Only 500,000 people in the entire state. لپال زورینی راکران لهشتمین مراسوی نیدولتی هولیر جمعه یکی زوری راکرا به تمام کان دمیندرا. جگە لە ڕاکەرە کوردەکان چەندین ڕاکری تریش لە ناوەڕاست و خوار و عێراق بۆ بەشداریکردن لەم مەراسۆنە هاتبوون. ڕووداوە کە وەرزشی گرنگە لە بۆژەرە هەولێر چیت بیت. پێشتر ژم پشکداریت دەکریا. تەمەنم 64 ساڵە ئەژی بۆژەرە نەجەف فاتیمە. بەشداریکردنی ڕاکەرە بە تەمەنەکان لەم مەراسۆنە بە بەراورد لە چاو ساڵانی پێشوو زۆر زیاتر بوو. بەتایبەت لە ڕووی بەشداریکردنی ڕاکەرە کوردەکان کە لە سەرجەم پارێزگاکانی کوردستان بۆ بەشداریکردن لە مەراسۆنی نێودەوڵەتی هەولێر هاتبوون. ناونیشانەکەی باشتر بەرەو زینگێکی پاکتر ڕەنگە ئەوە باش بێ بۆی خەڵک زیاتر زینگە بپارێزی بۆی زینگی شارەکەمان خاوێنتر بێ. پەیامێکی ئاشتی بزەبت. حەزەکەم هاانی ئەوانی بەتەمەنی خۆمان هانیان بدەم و لە گەنج و لە بەتەمەندارەکان. ئەویان هانیان بدەم بۆی کەرنەفاڵێکە خۆشە تێکەڵبوونە لەگەڵ گەلانی تررا. لە شاری کەرکووکە هاتوون بۆ بەشداریکردن لە مەراسۆنە بەڕاستی مەراسوێنێکی زۆر ڕێکوپێک خۆش هەموو ئامادەکاریە کراوە. هیوادارین ئەم ڕاکنش تەمان لە پێناوی ژگەیەکی پاک و خاوێن و بۆ کوردستانی خۆمان. مەراسۆنی نێودەوڵەتی هەولێر. ساڵانە لە کۆتاییەکانی مانگی ئۆکتۆبەر بەڕێوە دەچێت لە پاڵ ژمارەیەکی زۆری ڕاکەری کورد و عەرەب چەندین ڕاکەری بیانیش بەشداری دەکات. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.